شەوی تاریک و بێدەنگی هاژەی ڕووبار و یەدەنگی شەوی تاریک و بێدەنگی هاژەی ڕووبار و یەدەنگی لەناو کوچەی خەیاڵی تۆم بەیادی تۆم بەیادی تۆم لەناو کوچەی خەیاڵی تۆم بەیادی تۆم بەیادی تۆم. جامی مەی بوو لەسەر دەستم ئەو بوو ئاوا دڵمە بەستم جامی مەی بوو لەسەر دەستم ئەو بوو ئاوا دڵمە بەستم سوێندێ بە گوڵاڵی سوور و جوان هەر تۆی تەنیا خۆشەویستم سوێندێ بە گوڵاڵی سوور و جوان هەر تۆی تەنیا خۆشەویستم شەوی تاریک و بێدەنگی هاژەی ڕووبار و یادەنگی شەوی تاریک و بێدەنگی هاژەی ڕووبار و یادەنگی لەناو کوچەی خەیاڵی تۆم بەیادی تۆم بەیادی تۆم لەناو کوچەی خەیاڵی تۆم بەیادی تۆم بەیادی تۆم. بەڵێ پێشەکی دەستخۆشیەکەم لە کاک شاڵاو وەکو بەهرەمەندێک کە بەشداری کردو لەم قۆناغە وەکو ئیقاع ئیقاع باش بوو دەرچوون نەبوو لە ئیقاع وەکو ئەدا ئەداش تا ڕادەیەک باش بوو تۆنی دەنگی خاوێن بوو بەڵام لە هەندێک شوێن تۆنەکە ناگەیشتە وەکو گۆرانەکە دەویست بە هەر حاڵ دەربرینی وشەکانی زۆر بە وازحی ناداتە بەرگێ دەستخۆش لەکەن بە هەر حاڵ سەرکەوتووی. سپاس کاک شەلاو دووبارە ناکەم چیەک مامۆستا چەتۆ گوت بەس تاکید دکم سەر طبقا دەنگ یعنی ئەگەر ممکنە ئەگە گۆرانیک دیبایە مەیە طبقا دەنگەتە باشتر بناسایە نهاتە چار پێنج نەغمە بوون کە گوتن ئەو ژی نەختێکی کەم بوو وەکیلم باشە سپاس. کاک شاڵاو بە شێوەیەکی گشتی باش بووی، دیار بوو ماندوو دیاری پێوە دیار بوو لە قۆناغی پێشووتر ئەمڕۆ باشتر بوویت، دەست خۆشیت لێ ئەکەم، دیارە ئەو ملاحەزانەی کە بەڕێزان ئاماژەیان پێدا تکراری ناکەمەوە، بەس دەتوانی گۆرانیەکی تر هەڵبژێری کە زیاتر بە فۆرمی دەنگت بخوا، بەڵام وەکو هەست و ئیحساس و ئەو شتانە ڕایەتت کردبوو زۆر باش، سوپاس سەرکەوتوو دکتۆر. وەڵاهی دەنگی خۆش بۆ من ناحەیە بەس وەختی گۆرانی دەڵێتن یعنی ئەتوو ئیشارەت دا لە جارەکی دەستت هەڵگرت بۆ مۆسیقا ئەتوو گۆرانی بێژی دەبێ گۆرانی بێژی ئینشاءاللە نابێت تو ئیشارەیان دەیان بەخۆی دەزانن دەگەڵە تو دەڕۆن بەزوو دوامینیش وەختی گۆرانی دەگۆ دەستت هەر لە جاروبار لە کنجگت دادەنا یعنی لەسەر ئەوەی و دەستت شانت حەرەکەت دەکرد ئەوی گۆرانی بڵێ لەسەر شانۆ دەبی حەموو تشت تماشە بکا حەرەکەت دەستی یەعنی حەموو سەیتەرە لەسەر حەموو لەشی خۆی بکا ئەوجار دەگەڵ مۆسیقا و گۆرانی. دەنگی لەگەڵێک بی بەس زۆر باشی. شێوەکی گشتی گەلەک باش بوو بەس من تنێ تێبینێکە سەر دیارکردنا پەیڤان دەربرینا پەیڤان دیتنا من یعنی نە شێوەکی زۆر زۆر باش پەیڤ دیار بوو سەبارەت دەنگێتە دەنگێتە گەلێکە باش بوو دەست خۆشی لێت دەکەم سەبارەت ڕیتم وەکی جەماعەتی من نەبێ دووبارەکەم شێوەکی گشتی گەلەک باش بوو دەست خۆشی لێت دەکەم سەرکەفتی بێت.